بن کیجی ناوندی کی ارشیفی و سالی دوزارو چوار لا شاری سلیمانی دروز بوا یا خود دامز راو و همیشه لا حولی زندیو کردنو پارستنو ریخستنی دزنوز و هر وحا بلگنامو روشنامو کتبو هر بابتی که تایبت با کردو کردستانو زور بابتی تر بولا استادا گواری نشنال جیوگرافیک بابتی کی لا سر ام بن کی بلاو کردو تو و بتایبتی باز لا بایخی ام بن کی دکات بو پاراستنی چیروک و هر وحا میجوی کرد لسر ام بابتا گرنگ قصا کم لگل زور بره صدیق صالح اندامی انجومنی برای وبردینی بن کی جین کک صدیق بخیر هاتی سر سامان زور زور سپاس بو تو او روشنامه نوسا آماجی بو کردو که اگر چی کورت ولاتینیا و اگر صديق صالح ورفيق صالح كل ندن قال لك ان لا تشيروكي بلغي دولمنت بيبش نابت اما قصي ام رجنا من وسيا درباري بن كيجين رايي ولا سال ام بوتشونا راسي زور فاز بومي ان داريتان ام شابي كوتني ناشر جيوغرافيك غوفاركيان ويما دسكوتي شي غوريا ايما اباتا ويكا ايما تشيزن سر نقشي جيهان ما کارش یارشی فیه که این راستی بایکی امکار لو دعای که لندروی حکومت دکریت خویلم چاپی کرد نه هم باسیل تجربی کردستان هم ازمونی سومالیا و هم ازمونی کوسوفو که لندروی حکومت خالش اقدین هاولاتین ارشیفی کدرو زکن یعنی دروس کردنی ذاکره دروس کنی یاد واریه با ملتی که مترسی لسره و ام چیرو کانه و ام یادواریانه اگر رزگار نکرین قابلی اوه بفوتین بله. راستی بیروکی ام کاره من حزکم بوم یه جوه بباسی بکم بله. ایما بحکمی سر قالی خوما لبن که جین رنگ جاری و هایلین لکردستان وکو پیویز نلاسلاین بله. ولی خوش بختانه ایما هم لناو کردستان هم لدرو زور دوست من با پیدا بوا بله. یه شکلوانه خاتو ماری لابروسا که سروچی رخراوی کشکولا که سربازان که امریشی لسلیمانی او خاتونه لوتی او رخراوی دروس کردو و پیمدیش خوشی لگل بنکی جین هیا بحکمی اوی خوی لکلتوری چی شهرستانی او هاتو با اخی کارکی ما زانه اما نسراوی لیکتا گیشمان لگل رخراوی کشکولا هیا راسی او به هر رگه بی هولا دا خدمتی بن که جین که یه چه گلو رگانه او او یه می با گواری نشون جیوگرافیک ناسیاند و لو رگه او براسی درگاه چی با کردین و که ما بتوانین قسمان هبه و خلشش بزاره براسی اما بیرمان نچید وینه کرد لدر و تنیا وینه شرکری که شرکری چی ازایا بلام وینه للای بیگانه یا خلشی بیانی و تبتی رجاوی دروز نبو که کرد هستی شهرستانیتی هست اتوانی ارشی با خوی دروز که اگر درفتی با هبه خوش وقتا ام کارانی وکو بنکی جین وینه کرد لدر و جوانه که براسی وینه چی جوانی داته و براسی چاکی سرچی با خاتون برزه خاتون ماری اگر تو که ام درگاهی با ایمه کرده که اتا توانین بلین هکاری ناسانتنی بنکی جین با گواری نشنال جیوگرافیک اگر تو با کنتاکتی ایوه یعنی همه آهنگی ایوه لگل او خاتونه بله. که بابلین همو زانیاری کانی لای اوی پیداون بله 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 زور باش او بابتانی که تایبت ببن که جینن و لنو گواره که زور فوکسی خراوه تستر و آماجی پیدراوه چه بابتی کن؟ راستی ام چاوپی کبتنا خوی بریتی تقریبا لحوهتش او هشت عاتی دریش خواهیم بلام اوی کلیره بلا با توشیشی زور زور کمه یعنی من سرتا که بیستم پشت بلا به تو پیم و ابو ششی زور لما گوره ترا بلام به هر حال هر چی چونه به بس کردنی ارشیف چی کردی و چالاچی کو یو چالاچی بن کی جین لگوواره چی جیانی و کو نقشه جغرافی کل سال 1888 هم گوواره درت شد اما لجماری ششمی برگی 245 جهاتی که پیمو به سالی 12 جماری خوی داره چه بله. اما بایم دستکو تشی گوره راستی بایم دستکو تکی لوی آیا که داری خز که کردیش براسی اگر دفتی با بیتر ره خلشی شیه خلکانی که هن که خمخوری ملت که خویانن حولا دنو دفتب قوزنو با قازنجی خویان
لبرو او هاتو باسی اوی کردو که بنکی ایمه به امکانیتشی مادی و مروعی زور کم دستی داوتا کارشی زور گوره و لهمان که تا زوری اما با پیوندی شخصی خوی لگل خلکه لگل بنمالا بر رزکانه توانیویتی ارشیفیشی گوره لکتیب گووار روشنامه بلگنامه دزنوز وینو توماری دنگی ویدیویی کوب که تو که امانه راسی زور زور گورن و رنگ ایم خو من وکو پیویز قدری ام زوره کوکراوی نزاریم ولی خلکانی بیانی به حکم اویل کلتوریشی پیشکوتوی شهرستانی واتون قدری ام زوره ایشانه ازانن و با ایم براسی دستکوتی چی گوره بود همو او بابتانه بونمونه تا استا چند هزار کتیب و روشنامو و جگلوین و ویدیوانی که خود آمجد امانه هموی بداتا آماجی پکراوه یا خود تنها بابلین زیادتر گرنگیان داو بو چی رو که میجویانی که لرگی بن که جین و بلاو کراتو تایبت و کرد بون براسی ایم با هم بایخ بم کرسی مادی نسراوه دین که وکوتم وکو کتیبو گوار روشنامو و بلگنامو دستن سوانه لهمان که تا بایخی میجوی زاره چیج للا ایم از زوره یعنی ایم هندی هول من هی بلام بحکم اوی امکانیت مادی مروی کمن لو آسانی جینا میجوی زاره چی بو ایم زور گرنگه هر حزا کمیسا اشارت به حوالشی گرنگیش بم هر خاتو ماری لم روزانه پیشول امریکا خلاتی قلمی امریشی بو میجوی زاره چی ورگرتو لسر کاری که لسر حولی ایمه لبن که جین راسی نسیویتی کارکی چاپی کونتیشی اویش چندین ساعتیه که ساو خری کن هم بکردی و هم به انگلیزیش چاپی کن که امش بو خوی براسی اشتیشی گرنگه بله همو او بابتانی که او تا استکارتان لسر کردو چون پاریز راون و لکیو ارشیف کراون ایمه راستی هول من داره شیشی برایشی زور لام کرسانه کوب کن و کوکر او که ایم زور داره ول من داره هول من دارن آوشتانی که زور کنن و دگمنن مثلا لکتیبا لگوار روزنامه دسنوس بلگنامه اما من هوی سکن کرد و وقت به دیجیتالی هم ایم لحما که تیم باشی مایکروفیلمیش من هست سر دور دخیلشین آوانه خیلی سر فیلم چکو فیلم توانایی اوه هی با ماوی 400-500 سال تمنی هی لبرو خریشی اوه ایما ایسا پروژیش که من بدست وی که داتابیزشی فراوان بابن که دروز کن هیوادار این تاکو تا یم سال داتابیزه که تقریبا دو سال اک زیادتر خریشی دروز کردن این در روی کردستان که همو ام کرسانی که من کردو تو بتوانین هموی داخلی بکن بگو من اما با هم توانای مروی پیویسته طبعا ما پیویسی براسی توانای کاتی زوری او پیویسی بستافه که تو رای بهینی زنیاری بیته براسی من رنگ بلیم زور لاسی توانای مادی و مروی بن که گوره تر بله ما مستقیم خوش و تارک ببینم اگر اتوانیت فرمو بو اوی که و تارک لک شوایا افو او هیچ وین او هیچ دکومنتیک لگلی بلاو کراتو خوی براسی دو نقصانی لم وکوتم من توزیک توشی زور گلنا امیدی بوم که ناروکی بینی کمو زور زوری او چاپی کبن دور و دریجه که لگل ایمه اکراو تیایا رنگی نیاوه تو دو او وینانی که تیایا بلا بونه تو راسی زوری وینن پیوندیان به ایروانیه چکا وان کاتی خوی بوتیان بحساب وینن گریه گنیرن نشد جیوگرافیک بوی هندی وینی بین که جین و او کرسانی ایمه گریه بداخل اوشیان نکر و براسی شتی چی که نقصانی چکل ما کاغ سرورتها که الله رخنایی کشکولا کاره که و براسی عزتیشی زور یچش با ترجمه کردنی دقیق او چاپی کردن لگال ایم ها لکردی او انگلیسی و دخو ازی شرطیکش بنای او نه تو بله ای بابلین و کو ترجمه کردنی طوایی چاپی یه سعی ما او خودت اوی که پیوندی با کرد براسی با ایم و هیا ترجمه کرده و کاریان راز به کاغ جیار الله رخنایی کشکول ترجمه کردو با کردی و ایسا قرار انشاءالله لجماره تازه گوواری جینا ملاحو بیده بلا اما نزیکی طبعا هم لسر دو سه لپاره بله بله خراب نیا خراب نیا بله هم لسر کردستان و کوتم بشکانی تری لسر سومالیا و لسر کوسوفوش بله پیشتر ام گوواره کار بو طبعا ما گوواری چی زانسی زیاتر لسر هم لسر کلتور و لسر بابتی زانسی لبوار زیادی کن و تارو لکولین و چاپی کوتنه راپورت حوالی بو خوتان بریارتان نو که چون او چاپی کوتنه تواوی چاپی کوتنه که ما بس ما بلاو روسیه ما هر وی زیاتر ما بس ما بیر رنگ هر او بشی که پیندی به کورسانه و ترجمه کرا بو کوردی و کوتم ان شاء الله لم جماری گوواری جینا بلاو کنه هیچ اما هم آهنگی یا خود کانتاکت کی ترتان لگل بن ککانی تر هه بو وی که پی دمم حزکم بس یوب کم که یما
چەند ساڵێک وردە وردە خەریکی نەکرێنەوە بە سەردەرەوە. ئێستا لەگەڵ بەشی لێکۆڵینەوە ئیسلامی و ڕۆژهەڵاتیەکانی زانکۆی ئەکسیتەر لە بریتانیا نووسراوی لێکتێگەیشتمان هەیە و پەیوەندیشی بەردەوامان هەیە لەگەڵیانە لەگەڵ کتێبخانەی نیشتیمانی فەرەنسا بەڕاستی پەیوەندیمان هەیە. لە پێش کۆرۆناکە دوو پسپۆڕیان هاتن برکە ژینیان بینی زۆر پێی سەرسام بوون. دوایەوە ئەوان بە نووسراوی ڕسمی داوایان لێکردن کە ئێمە هاوکاریان بکەین بۆ ئەوەی هەندێک گۆڤار و ڕۆژنامە و لەگەڵ کتێبی کوردی کۆن لە کۆتایی سەدەی 19 تا ساڵی 1950 بۆ مواسافاتانی کە خۆیان دایانەوێ ئەیانەوێ ئێمە سکانیان بکەین لە سایتێکی زیانیان هەیە بە ناوی گالیکە لەوێ بڵاو ببنەوە. خۆشبەختانە و پرۆژێمان بەسەرکەوتوی جێبەجێ کرد. لە حەڤەی مانگ بۆ بیستوویەکی مانگ کۆنفرانسێکی گەورەیان هەبوو بە ناوی پرۆژەی هاوبەشەکانی ڕۆژهەڵات کتێبخانەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە کۆمەڵێک لەو کتێبخانانەی مەسەل لە مەسر و لە لوبنان و لە فەڵەستین و تەنان لە ئیسرائیل ئەمانە بەشداریان تیا هەبوو. ئێمەش وەکو بنکەی ژین بەڕاستی وەکو ڕێکخراوی کە ئیمیلەتێک کە دەوڵەتی نییە بەشداریمان تیا کرد لەوێ دیسان ئێمە نوێنەری ئێمە لەوێ کە کاگرافیق وەکو بەڕێبەری بنکەی ژین بەشداری تیا کردبوو لەو سیمینارێکە راپۆرتێکی زۆر دوور و درێژی لەسەر بنکەی ژین بە زمانی عەرەبی پێشکەش کردو. بەڵێ مامۆستا، ئێوە ساڵانە هیچ کۆنفرانسێک، هیچ بابڵین فستیڤاڵێک، هیچ شتێکی تایبەتان هەیە؟ بەداخەوەشتیوان ئێمە هۆکارەکەی هۆیە بەڕاستی ستافەکەمان کەمە، ئیمکانیاتمان کەمە، کاتمان زۆر زۆر کەمە بەڕاستی. یانی ئەرکی ئێمە ڕاستە ئەنجومەنێکمان هەیە کارایەن ڕاست بێت تا ساڵان گلەمە بەر هەندێک برادەر بە خۆبەخشی تیا بوون. ئێستا هەندێک لە بەرپرسی بەشەکانمان لە ئەنجومەنەکەمان، بەڵام بەڕاستی ئەرکی سەرەکی ئەو دەستگایە لە سەرشانی من و مامەسا ڕەفیقی کاکمە و بەڕاستی ناپەرژین. یانی ناب هەم ئیمکانیەتە مادەکەی ئمە لەو ئاستی نیە چکۆ ئمە میحەیەشی بچکۆ لەمان لە حکوومەت هەیە و هەندێک خێرخواز و لایەن و کەسانی خێرخوازی جاروبار بەڕاستی هاوکاری ساڵانە پێشانگا بەداخەوە بەداخەوە ئێمە دەرفەتی ئەوەمان نییە بەداخەوە بە مێژووی کارکردنسان ئەستا ئەو ساڵە لە بەردەستی منە 72000 کتێب تا ئێستا 2000 ڕۆژنامە و بەڵێبار هەزاران وێنە چەند کاتژمێر وێنە و بەداخەوە نەمانتوانی بەداخەوە نەمانتوانی وادارین لە ئەمانە پێویستی بە پرۆگرامێکی زۆر تایبەتی هەیە کە ساڵانە لە چالاکی و لە ئیڤێنتی زۆر تایبەتیە. بەخوا ڕەنگە ئێمە لەو ڕۆ یعنی جۆرێکە لە تەقسیر بەڵام تەقسیرەکە دەسەڵاتی ئێمە تیانیە ناپەرژین. ئێمە ستافەکەمان کەمە، یعنی ئێمە بەسەر خەلکێکمان نییە لێبڕاو بێ کە بتوانێت سەرۆکاریە میشانەمان بکەین بێ خۆمان بیکەین بەڕاستی دەرفەتمانمستا جگەل لەم گۆوارە کە ئەو بۆ خۆی با بڵین ئەم راپۆرتە یاخود ئەم بابەتی لەسەر کارەکانی بنکەی ژین بڵاو کردوێتەوە لە گەڵ هیچ گۆوار و هیچ ڕۆژنامەیەکی تردا ئێوە هاوکاریتان هەیەیان هەمە ئاهەنگیتان هەیە کە بابەتەکانی خۆتانیان بۆ بنێرن و بە زمانەکانی تر لە وڵاتانی تر بڵاو. بەڵاهی نیمانە ڕاستیەکەی نیمانە، بەڵام ئیتر ئێمە هاوکاریمان هەیە لەگەڵ کۆمەڵی دام و دەستگای ئەرشیفی هەم لە ناو عێراقا خۆی هەم لە دەرەوەی مەسەن ئێمە لەگەڵ هەندێکی لە تورکیا هەمانە لە ئێران هەمانە پێندیمان هەیە ڕاستی ئالگۆڕی کتێبەکەین بڵاوکراوەکەین. بڵێ ئەو بابەتی کە ئاماژەت پێکرد لە ئەوەی کە بڵاوکراوەتەوە با بڵین لەکەیە بە زمانی کوردی بەردەستە بێت وڵا ئینشاڵا لە ژمارەی تازەی گۆڤاری ژیدا کە ئیتر هیوادارین لە چەند مانگی داهاتوە ئینشاڵا بکەوێتە بازاڕە. دەستەکانتان خۆش بێت بە هیوای تەمەن درێژی بە هیوای کاری زیاتر. زۆر سوپاس بۆ سەدیق ساڵح ئەندامی ئەنجومەنی بەرەوەبردنی بنکەی ژین. سوپاس دەکەم. زۆر سوپاس.